سڵاوتان لێبێت. سیستەمی بەڕێوەبردنی کۆمپانیای گەیاندن سیستەمێکە بۆ بەڕێوەبردنی ئیش و کارەکانی کۆمپانیای گەیاندن. تەبان هەموو کۆمپانیایەکی گەیاندن پێویستی بە سیستەمێکی ئاوهایە بۆ بەڕێوەبردنی ئیش و کارەکانی، داخڵکردنی وەسڵەکان و دوای ئەوە زانیاری حاڵەکاتی وەسڵەکان کە وەسڵەکان چی لێدێت، هەروەها ڕاگرتنی حسابات، هەروەها قازانج و دانانی لیست بە سایەقەکانیان بۆ ئەوەی بە پێی لیستەکە ئەشیاکان بگەێنن. طبعا سیستەمەکە لە چەندین بەش پێک دێت، ئێستا بەشەکان ڕوونەکەینەوە و کۆبین سیستەمەکە بە ڕووکارێکی تەواو ئاسان و ڕووکارێکی جوان و سەردەمیانە دروست کراوە. سەرەتا ئێمە پێویست دەکات پێشەوەی وەسڵ دروستکەین، پێویست دەکات ئەو کەسانەی کە دێنە لامان بۆ نمونە خاوەن پەیجەکانن یان کۆمپانیای ترن یان وەکو خەڵکی ئاسایین، پێویست دەکات داخڵیان کەین یان ئەتوانین هەر لە کاتی داخڵکردن یان دروستکردنی وەسڵ داخڵیان کەین. ئێمە لەمێ پێویست دەکات لەمێ کلیک لە زیادکردنی وەکیل بکەین، مەقسەدمان ئەو کەسانەیە کە دێنە لامان پۆستمان بۆ هێنن یان کۆمپانیاکان. تۆ لێک جار لەمێ داخڵیانەکەی پێویست ناکات هەموو کاتێک کە وەسڵ دروست دەکەی ناوەکانیان بنووسیتەوە، تەنها هەڵێ بژێری. کەواتە ئێمە بۆ نمونە کەسێکمانەیە کە خاوەنی پەیجێکە، هەموو جارێ ئەشیامان بۆ هێنێ، ئێمە حسابێکی بۆکەینەوە لای خۆمان. وەکو بینی لەمێ ناوی وەکیلمان هەیە کە ئەو کەسەیە بۆ نمونە ناوی ئازادە، باشە بۆ شێوە توانی بە کوردی بینوسی هیچ کێشەیەکی نییە. طبعا من دەستم بە ئینگلیزی ڕاهاتەوە بۆیە بە ئینگلیزی نووسم. بۆ نمونە ناونیشان ترەمە ئەگەر ناونیشان و شتی پێویست بوو دەربارەی کەسەکە ویستت بینوسی، ئەمە دنیاە دەتوانین بینوسین هەولێر و ژمارە تەلەفۆن و ئەمانە، دوای توانی بە دڵی خۆت زیادیکی. کە کلیکمان لە save کردن کرد وەکو ئەبینن پێت دەڵێت تەواو بە سەرکەوتووی save کرا. دوای گەر ویستمان توانین بیسینەوە یان وەکو دەستکاری بکەین، ئەوش زۆر ئاسایە. باش، هەروەها تۆ ئەو سایقانی کە دێن لای تۆ ئیشەکەن، باشە سایقانەی عەفوەن کە دێن لای تۆ ئەشیا ئەبەن، پێویستەکات تۆماریان کەی بۆ ئەوەی تۆ بزانیت ئەم وەسڵە کام سایقە بردوێتی. ئەمیش بە هەمان شێوەی وەکیلەکانیان با بڵێن خاوەن پەیجەکان پێویستە کاتێ بە ناوی سایقەکان تۆمار کەین. وەکو بینیم بۆ نمونە ناوی سایقێکمان هەیە، بۆ نمونە ناوی سایقەکەمان محەممەدە، بۆ محەممەدە، ناونیشانی لێوەرەگری، جۆری ئۆتۆمبیلەکەی، بۆ نە ژمارەی ئۆتۆمبیل، ژمارەی تابلۆی ئۆتۆمبیلەکەی، ژمارە تەلەفۆنی دوو ژمارە تەلەفۆنی لێوەرەگری، تێبینیەکە تەگەر لەسەری هەبوو. ئیتر ئەمە دنیایە بۆ هەر حاڵەکاتێکی نەخوازراو تۆ توانی با بڵێین هەموو زانیارێکت هەبێت دەربارەی ئەم سایقە. کە کلیکمان لە save کردن کرد وەکو بینن پێت دەڵێت تەواو ئەو سایقەمان save کردووە. باش، کە ئێمە سایقەکانمان داخل کردووە، لەگەڵ وەکیلەکانمان داخل کردووە، ئەمە لە داهاتووە ئیشمان زۆر زۆر بۆ ئەگەڕێنێتەوە. وەک ئەوەی دانیشین ئێمە هەموو جارێک کە وەسڵێک دروست دەکەین ناوی سایقەکە و ناوی وەکیلەکە بنووسین. با بزانین ئێستا چۆن ئیشەکە. کلیک لە دروستکردنی وەسڵەکەین بۆ ئەوەی بۆ نمونە کاڵاکە هێنێ وەسڵێکی بۆ دروستەکەین. ناوی وەکیلەکەمانەیە، تۆ لەمێ ناوەکانت هەیە، تەنها ئەگەر پی یەک پیتیشی بنووسی ناوی وەکیلەکەت بە کاملی بۆ هێنێ، کلیکی لێ بکە. ناوی سایقەکەت هەیە بۆ نمونە، عەفوەن لەمێ ناوی سایقەکەت هەیە بۆ نمونە ئێمە بە هێمنیە دەین بەو شێوە. ناوی وەرگر ئەمە طبعا لەسەر وەسڵی ئەو کەسەیە کە بۆ دەهێنێت. ناوی وەرگرەکە بۆ نمونە هەر کەسێک بێت، ئێمە نووسین تێست بۆ نمونە. نرخی دوایەوە ناونیشانی وەرگر بۆ نمونە کەلار، ژمارە تەلەفۆنەکەی لەمێ وەرەگرین، باش بۆ شێوە شتێک بێنووسین. نرخی کاڵاکە بۆ نمونە کاڵاکە بە چەند، نرخی کاڵاکە بە چەندێکە، بۆ نمونە نرخی کاڵاکە 50,000. باشە کرێی گەیانەکەی چەندێکە، 5000 بۆ نمونە. بۆ شێوە تێبینی ئەگەر هەبوو لەمێ نووسی، بۆ نمونە ئەمە شەرە نووسین تێست یەک بۆ ئەوەی بزانین کە چی ڕۆدا. کە save کردنمان کرد ئۆتۆماتیکی لەمێ وەسلێکمان بۆ دروست دەکات، ئێمە توانین ڕێک ڕایکێشین و لەقەت کاڵاکەی بین و بیدین بە سایقەکە بێ ئەوەی دانیشین وەسڵەکە بەدەستی بنووسین. وەکۆ بینین وەسڵەکە بە وەرەقەیەکی A5 کە ئەی وەرەقەیەکی A5 یان قەبارەی گەورە نییە کە شتێکی مرەتەبە، ئێمە توانین ڕێک ئۆتۆماتیکی پرێنتی کەین و بە لەقەی پۆستەکەی دانین و بیدەین بە سایقەکە. وەکۆ بینین زانیاری تەواوی تایە دەربارەی ئەو کاڵایان، با بڵێن دەربارەی وەسڵەکە. باشە دوای ئەوەی کە تەواو وەسڵێکت دروست کرد، ئیتر توانیت چەند وەسڵێکی تر دروست کەی ئەگەر ویستت. باش اینجا وەکو بینین ئەبێت ئێمە تەتەبوعی یان با بڵێین بە دوای ئەم وەسڵەیە بۆ ئەوەی دوای حساباتی خۆمان ڕابگرین و بزانین کە چی وەسڵێکمان. واسڵ بووە، چی واسڵ نەبووە، چی گەڕاوەتەوە، هەموو شتێکمان لابێ. باش ئەو کاتە هیچ پۆستی هیچ کەسێک نافەوتێت، تۆش حیساباتی خۆت ئەزانی. تەبعەن حاڵەکاتی وەسڵەکان لە سێ شت تێپەڕ ناکات، یانەکو وەسڵەکە لە ڕێگایە جارێک غەیر واسڵە، یانەکو وەسڵەکە واسڵ کراوە تەواو پارەی وەرگرتووە سایقەکە، یانەکو گەڕاوەتەوە. باشە کەواتە ئێمە یەکەم شت هەمانە ئەو وەسڵانەی کە جارێک غەیر واسڵە و جارێک یانی لە ڕێگایە نەگەشتووە. تەبعەن لەمێ ئێمە توانین گەڕانی بۆ بکەین بە ناوی وەکیل یان وەکو ناوی سایق یان ناوی وەرگر، بە هەر شتێک ئاوا گەڕانی بۆ بکەین سێرەکەین بۆمان فلتەر ئەکات، یان وەکو بە ژمارەی وەسڵەکە گەر ژمارەکی وەسڵەکەت لابێ. ئێستا بۆ نمونە من 1048م هەیە بەو شێوە کە نووسم 1048 وەسڵی 1048م بۆ هێنێ بەو شێوە. یان ئەتوانین بە پێی بەروار گەڕانی بۆ بکەین. لەمێش ئەو وەسڵانەی کە واسڵ نەکراوە کۆی وەسڵەکان هەمووی چەندێکە؟ 160 هەزارە. توانین print کردنەوەی بۆ بکەین دووبارە ئەگەر ویستمان. بۆ نە کلیک لەمە ئەکەم دووبارە print کردنەوەیەکم بۆ ئەکات بۆ ئەو وەسڵە. یان ئەتوانین بیسڕینەوە، یان ئەتوانین گۆڕانکاری لەسەر کەین ئەگەر ویستمان ئەتوانین گۆڕانکاری لە وەسڵەکە بکەین. باش لەمێ ئەتوانین چی بکەین؟ حاڵەکاتی وەسڵەکە بگۆڕین. ئەگەر وەسڵەکەمان تەواو واسڵ کرابوو ئەیکەین بە واسڵ کراو. باشە تەواو ئێستا ئەم وەسڵەیە چووە واسڵ کراوەکانەوە. بۆ نمونە ئەمە وەسڵێکی ترمان هەیە ئەیخەینە گەڕاوە، ئەم وەسڵەمان هەیە گەڕاوەتەوە خستمانە بەشی گەڕاوە. سەوەکو ئەبینین کۆی گشتیە وەسڵانەی کە واسڵ نەکراوە بوو بە 25,000 ئەوانەی کە لە ڕێگایە، چونکە دوو وەسڵمان لێ دەرکردووە. ئێستا دێنە سەر وەسڵە واسڵ کراوەکان و کۆبینی ئێستا ئەو وەسڵانەی کە واسڵ کراون بە هەمان شێوە توانین بە ناوی وەکیلوانە بۆی بگەڕێن یان ژمارەی وەسڵ یان بەروار. کۆی ئەو وەسڵانی کە بۆ نە لەو بەروارەیە واسڵ کراوە بای 70,000ە بەو شێوە. ئێمە تەبعەن لەمێ هەمە توانین ئەو شتانە بکەین. بۆ نمونە ئەگەر بە غەڵەت دەستت پێناوە بیکەیت بۆ واسڵ نەکراوە یان بیکەیت بە گەڕاوە ئەوش هەر ئەتوانی. جا لەمێ گەڕاوەشمان هەیە کە کلیک لە گەڕاوەکانەکەین وەکو بینیە وەسڵانەی کە گەڕاوەتەوە بای 105,000ە. ئیتر بەو شێوە توانین گەڕانی بۆ بکەین یان وەکو لەمێ حاڵەکاتەکەی بگۆڕین ئەگەر ویستمان. باشە شتێکی ترمان هەیە، خشتەی سایەقمان هەیە. خشتەی سایەق چییە؟ ئێمە ئەتوانین بۆ نمونە تۆ کۆمەڵێک کاڵات هەیە، باشە خشتەیەک دروست کەی بیکەی بە وەسلێک بیدەی بە سایقەکە، بۆ سایقەکە بە تەرتیب یانەکو بە ئیتر هەر چۆنێک بیەوێت با بڵێین، هەروەها کۆی گشتی هەموو ئەو وەسڵە ئەو کاڵایانەی کە لای بیزانێت و هەروەها ناونیشان و شوێنی هەموو ئەو کەسانی لای بێت، ئیتر بە پێی لیستە ڕوات، ئەو کاتە هیچ لێ عاسی نابێت و هیچ تێک ناخوارێ. بۆ نمونە تەبعەن بە دوو جۆرە توانین خشتەی بۆ دروست کەین، ئێستا باسی هەر دوو جۆرەکە یەکین. بۆ نەگەر بمانەوێت بە دەستی شتەکان داخل کەین، باشە بە دەستی داخلی کەین، کلیک لە دروستکردنی وەسڵەکەین، وەسڵێکی تازەمان بۆ دروست دەکات. تەبعەن وەسڵە بۆ وەکو وتمان خشتەیە. باشە ناوی وەکیلەکە نووسین، ئەگەر پێویست کات دەتوانی بە بەتاڵی جێ بێڵی. ناوی وەرگر تەبعەن ئەمە گرنگە، بەو شێوە توانین شتێکمانە بینووسین. ناونیشان ئەمە تەبعەن بەدەستی بۆ نمونە کەلا ژمارە تەلەفۆن هەر شتێک بۆ شێوە شتێک بنووسین. بۆ نرخی وەسڵەکە بۆ نمونە 10,000ە بۆ شێوە. وەکو بینین کۆی گشتی ئەم وەستێکیان با بڵێن ئەم خشتێک کە دروستمان کردووە بای 10,000ە. بۆ ئێمە کاڵایەکی تر زیادەکەین بۆ شێوە، بۆ نمونە شتێکمانەوەی نووسین بۆ نای وەرگریش ئەمە پێویست ناکە زۆر لەسەری بوەستین، تەمە تەنها مەوێ فکرەکەتان بۆ ڕوونکەمەوە. بۆ نمونە ئەمە ژمارەیەک، ئەمەشە بۆنە ئەم وەسڵەیە بای 20,000ە بۆ شێوە. گۆبینی زە بۆ نەخشتێکی دوو item یمان دروست کردووە. باشە ئێستا گە کلیک لەمە بکەین دروستکردنی خشتە بەو شێوە خشتەیەکمان بۆ دروست دەکات. ئێمە ئەتوانین بە سایقەکەمانی بین ڕایکێشین یان بە لە ڕێگەی واتسئەپەوە تەنانەت بیکەین بە فایلێکی PDF و بە بۆ سایقەکەی بنێرین، یانەکو بە printer ێک ڕایکێشین و بۆ سایقەکەی بنێرین. ئەو کاتە زۆر بە جوانی توانێت پۆستەکانی بگەیەنێ. ناوی وەکیلەکە، ناوی وەرگر و ناونیشانی وەرگر، ژمارەی وەرگر، نرخی وەسڵ، لە کۆتاییە کۆی هەموو با بڵێن هەموو وادەکانی پێڵێ و بەرواری ئەمڕۆشی لەسەرە بۆ ئەوەی کە لێی تێک نەچێ. باشە یانە توانین بە ناوی سایقەوە خشتەیەک دروست بکەین. بۆ نمونە ئێمە سایق هێمن با بڵێین لە بەرواری با بڵێن بەروارێکی بینێ کە لە بەروی چەند ڕۆژێکە بێت داتام داخڵ نەکردووە. باشە بۆ نمونە لەم بەروارەیە ئەم سایقە. باشە ئەم سایقەمان هەیە بۆ نە چەند item ێکی هەیە ئێمە خشتەیەکی بۆ دروست دەکەین بۆ نە تۆ بەرواری ئەمڕۆیە دێتیە هەرچی کاڵایەک تۆمار کرابێ بە ناوی ئەو سایقەوە ئەیکا بە خشتەیەک کلیک لە دروستکردنی خشتە ئەکەین پێی ئەدات ئەمە وەکو ئەوەیە ینی بەدەستی ناینوسیت و کات بۆ گەڕێتەوە. باشە بەشمان هەیە بەشی قازانجمان هەیە کە ئەمە بۆ نمونە ئەتوانین بە قازانجی 7 ڕۆژ پێش ئێستا مانگێک پێش ئێستا لەبەرەوەی ئێمە هەر ئەو نەمان داخل کردو داتای تیانە سیستەمەکە خۆی قازانجەکەت پێڵێت تەنها حسابی گیانەکەت بۆکات باشە حسابی گیانەکەت بۆکە نەتوانی بە بەرواری بەروارەکە بە دڵی خۆت با بڵێین بینوسیت. بەو شێوە هەرچەندێکت بوێت چونکە داتای کەمتیایە بەو شێوەی هێنێ بەشی مەسروفاتمان هەیە بەشی مەسروفات تۆ بۆ ئەو ئۆفیسی تۆ ڕۆژانە چەندێک مەسروف بکەی مانگانە چەندێ بیکەیان ڕۆژانە چەندێک مەسروف بکەیت دێن لەمێ بەو شێوە داخڵەکەین دوای ئەوە توانی بەپێی بەروار باشیان بە ناوی بابەتەوە گەڕانی بۆ بکەیت و بزانیت کە چەندێک مەسرەفت کردووە لەم مانگەیان لەم هەفتەیان لەم ڕۆژێ بۆ شێوە. چیمان هەیە وەکیلەکان و سایقەکانمان باس کرد کۆتا شت کە هەمانە backup ئەم backup ە چییە؟ ئەمە توانین تۆ ڕۆژانە backup ێک هەڵگری یانەکو با بڵێین کۆپیەک لە داتاکانت هەڵگری و لە فایلێک لە فایلەکانی خۆت لەناو کۆمپیوتەرەکەی داینەی بۆی ئەگەر ویستت بۆ نە بیکەیتە سەر کۆمپیوتەرێکی تر چوزانم کۆمپیوتەرەکەت گۆڕی کۆمپیوتەرەکەت شکا هەر شتێک ڕوو بدات ئینشاڵە داتاکانت نافەوتێ و پارێزراوە بێ. باشە وەکو ئەگەر دیقەت بن و لەسەریشەوە بەشێکمان هەیە با بڵێین واصل کراوەکان یانەکو واصل نەکراوەکانی ئەمڕۆ ئیتر ئاماری ئەمڕۆت پێدا توانی بۆ شێوە refresh ی کەین چونکە واصل کراوەکانی ئەمڕۆ ئێمە تەنها یەک وەسڵمان هەبوو کە واصل کرا ئەمڕۆ با بڵێین کۆبین ئەمە هەموو سیستەمەکەیە کە بە ڕای من شتێکی زۆر زۆر دەرەجە یەک و نایابە بۆ کۆمپانیایانەی کە لە بواری گەیاندن ئیشەکەن، تەبعەن هەر بەڕێزێک ئەم سیستەمەی ویست و گۆڕانکاریشی ویست ئێمە ئەتوانین گۆڕانکاری بۆ بکەین بەشی بۆ زیاد کەین یان بەشی بۆ کەم کەین بە دڵی خۆی. ئەمە کۆتایی ڤیدۆکەیە خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆیەکی دیکە.